شوێنە گەشتیاریەکانی ئیدارەی سۆرانن. ژمارەیەکی زۆری گەشتیاران لە زۆربەی پارێزگاکانی عراق و هەرێمی کوردستان ڕوویان لە ناوچە گەشتیاریەکانی ئیدارەی سۆران کردووە. بەتایبەتی قەزای ڕواندز و باڵەکایەتی کە زۆرترین ناوچەی گەشتیاری هەیە. من مدينة بغداد جيت هنا سياحة محافظة أربيل بس الأجواء ما من لبغداد هاتم بو هولر كشو هوا خوش و گشتو گزار زور پیش کوتو خلقی جدن بو گشتو گزار همو سالکتان هر خوشی بیت تجي للسياحة وأهني أنا الشعب العراقي وكل عام وأنتم بألف خير وإن شاء الله من أحسن إلى أحسن. بغداد جايين سياحة هنا. إما لبغداد وهاتوينو هوليريش ناوتشيكي خوشا إما كومالا جنجيكين هاتوين بو ئەوی جەژن لێرە بەسەر ببین هاوینە هەوارەکانی زۆر خۆشن و کاتێکی خۆشمان لەگەڵ برایانی کورد بەسەر برد. سپاسی هەرێم دەکەین بۆ ئەو پەرەسەندنەی لە هاوینە هەوارەکەدا ڕوویداوە. من پێشتر هاتوون بۆیە ئەم پێشکەوتنە زۆر خۆشە و هەموو شتێکی لێیە لە بازاڕ و کافتریا و هەموو شتێک. أسواق عوائل كوفيات للشباب ونشكر إقليمنا العزيز وإن شاء الله بلد واحد إحنا ببي أمريكاني قشتو قزاري سوران لما ويسي روجي دجني قربان زياتر لحفته هزار قشتيار سرداني ناوتا قشتياري كاني سنوري إداري سوران يام كردوا تواوي شوينة كان سي أوان دي خوين زياتر قشتياري لما وتوا ما به جاری من تقریبا من دزی اختیار کرد چکو جدی جهت وید گشیاری گله گلهت خوشن گله دل بکرن گلهت پیش کفتن نسبت دولت دوروبرن من نسبت ولایت ترکیه مجرماندیا او خوشی گشیاری مال بردی تیپ جدی جهت میاد گشیاریت کردستان گله خوشترن برای شونی تیر این بفری تا یه سماو تو ای سب راست چی هکان همونی بفر ماو تو لهمون عراق همونی بدس گرما آنالیان است حالیم بس ئێستا ئێرە زۆر زۆر گەش و هەواەیەکی زۆر زۆر خۆشەیە بە شەو و ڕۆژ و بە هەموو یعنی هینێک بڵین کە کۆی گشت خۆی دەبینێتەوە لە نزیک 600 کەپری گەشتیاری و 200 مۆتێل و ڤیلای گەشتیاری وەزگەلەوەش خاوەن باغەکانی ناوچەکە خانوویان دروست کردووە لە ناو باغەکانیان ئەو شوێنانەش هەمووی پڕ بوونە لە گەشتیار بۆیە لە ڕۆژانی پشوو نزیکەی 10,000 گەشتیار بۆ سەرەوە سەردانی سنوری قەزای سۆمانی کردیا بەس شەوی ڕابردوو نزیک 7,000 گەشتیار لە پرۆژە گەشتیاریەکان ماونەتەوە لە سنوری ئیداری سۆران زیاتر لە 150 شوێنی گەشتیاری هەیە زیاتر لە 12,000 گەشتیار شوێنی مانەوەی هەیە لە شەودا زیاتر لە 20,000 گەشتیاریش لە قەراغ ڕووبار و سەرچاوە ئاویەکان لە کەپری گەشتیاری توانای مانەوەیان هەیە بەڵام ئێستا هیچ شوێنێک نییە بۆ مانەوەی گەشتیاران سمان کورسات نیوز ناوچە گەشتیاریەکانی ئیدارەی سۆران